956 ئێستاش بەردەکی سەرا ساڵی 2013 سڵاوتان لێبێت لە هەموو دنیاە لە هەموو شارێکە کاتێک کە ناوی سنتەری شار ئەبرێت ئەوە بیر لەوە ئەکرێتەوە وێنەی ئەو دیمەنەیەتە پێش چاوی خۆ کە شوێنێکی خۆش پڕ لە دار، پڕ لە کورسی دانیشتن، یاخود فوارەیەکی ئاوی جوان، یاخو شەقامێکی جوان. بەڵام بەداخەوە سەنتەری شار لەم شاری ئێمەیە کە شاری سلێمانییە و سەنتەری شار بەردەکی سەرایە کە کۆنترین با بڵێین جێگەیە لە شاری سلێمانییە و مێژوویەکی خۆشی هەیە چ لە ڕووی سیاسییەوە یاخود چ لە ڕووی کەلتووری و فەرهەنگەوە. بەڵام ئەوەی ئەیبینین لێرە جێی داخە. دیمەنی سەنتەری شاری سلیمانی کە بەردکی سەرای پێڵێن بەم شێوەیە ئەیبینین. ئەوەتا ئەبینین خشتەکاشیەکان تا ئێستا ئەگەر خشتەکاشیەکان هەڵکەنرابێ لە کاتی حەڤەی شوباتا ئەوا تا ئێستا دانەراونەتەوە. ئەشبینین شوێنی سوتاویەکەی کە سوتانیان تا ئێستا چاک نەکراوەتەوە. ئەشبینین وێنەکەی شێخ مەحمودی نەمر کاڵ بۆتەوە و خۆر ئەوەنەی لییاوە. ئەشبینین پەیکەرەکەی فایەق بێکەس کە لە سەنتەری شارا دانراوە کە ئێستا کوڕەکەی کە ناوی شێرکۆ بێکەسە وەسێتنامەی نووسیوە کەچی هەر بە شکایی ماوەتەوە. ئەبینین فوارەی ئاوەکە لە سەنتەری شارا نەماوە و ئەو ئاوە نابینین کە ئەگەر عەسرانێک یاخو نیوەڕوانێک بەتایبەتی لە کاتی گەرمایە کە ئێستا مانگی ڕەمەزانە ڕۆژوانان سەیری دیمەنی ئەو فوارەیە بکەن ئەوا ئاهێک بە دڵیان نایەتە خوارەوە و یاخو ئاهێ بە دڵیان نایەت بەڵام سەنتەری شار ئەبێت چۆن بێت ئێمە ڕای هاوڵاتیانیش ئەپرسین لەگەڵمانا بن. ئێمە بە خێرایی چەند شتێک ئەخەینە ڕوو یەکێ لەو شتانە ئەگەر هەر بە جام شارەوانی کارمەندەکانی شارەوانی ڕۆژی تۆزێک ئاویان بێنایە جامی ئاویان بێنایە خستاتە ناو حەوزەوە ئێستا پڕ بوو. ئەگەر ڕۆژی پارچەیەک خشتی کاشی دابنرایە لە ماوەی ئەم 22 ساڵەیە ئەوە ئێستا ئەم چیمەنتۆیەمان ئاوا بە لەتکراوی بەم دیمەنە ناشرینە نائەبینی. ئەبێ دوعا بکەی کاتێک بەسەر پلیکانەکانی بەردەکی سەرایە ئەتێ بچیتە ناو باخچەکەوە یاخود ژێر ئەو دارانەوە ئەبێ دوعا بکەی بۆ ئەوەی کە لەسەر ئەم پلیکە شکاوانە نەکەویتە خوارەوە. ئەوە باخچەیەک بوو بە ناوی هونەرمەندێک، هونەرمەندێکی ئەم شارە، بەڵام ئاخۆ باخچەکە دروست دەکرێتەوە؟ لە کۆتاییا ئەبێ هەموومان دوعا بکەین بڵێین خوایە سەنتەرێکی شاری جوانمان پێ بەخشە، خوایە وا لە مێشکی لێپرسراوان و بەرپرسان و ئەوانەی کە لایەنی پەیوەندیدارن بەم مەسەلەیەوە وایان لێ بکەی کە ئاوڕێک لە سەنتەری شار بگیرێتەوە. سەنتەری شار ئەبێ لە وڵاتێکا یاخود لە شارێکا بێ چۆن بێت؟ وەکو ئەیبینین ئەمە سەنتەری شارەکەی ئێمەیە کە پێی ئەڵێن بەردەکی سەرا. بێگومان سەنتەری شار هەروەکو هەمووان ئەزانین ئەبێتە پێناسەی شار خۆی ئەبێتە پێناسەی ئەو نەتەوەیە چ لە ڕووی کەلتوریەوە لە ڕووی ڕۆشنبیریەوە لە هەموو ئاستەکانە بینینی سەنتەری شارە بێتە پێناسەی ئەو شارە. زۆر جار تۆ وێنە لە بەردەکی سەرا ئەگریت کە پێی ئەڵێن سەنتەری شار. خۆی جوانترین شوێنی شاری سلێمانی بەردەکی سەرایە، بەڵام بەداخەوە هیچ خزمەتگوزارییەکی بۆ دەرناچێت و بە هیچ شێوازێک ئاوڕی لێ نایرێتەوە. نازانم من سەنتەری شار ئەبێ لەمە جوانتر بێ جارێ لە ئەساسەوە ئەکرێ بڵێین ئەمە شارە یان ڕاستە لە ڕووی گەورەییەوە ڕەنگە لە ڕووی کۆبوونەوە و خڕبوونەوەی عەشاماتەوە ناوی شاری لێ بنێی لە ڕووی بینای بەرزەوانە بەڵام لە زۆر ڕووی ترەوە شار نییە و بە تایبەتی ئەگەر قسە لەسەر ئەم سەنتەرە بکرێت سەنتەری شار دایما بێ شوێنێک نەبێ بۆ هاتوچۆی ئۆتۆمبیل. جارێ خۆی هەر ئێرە کە پێڵێن سەنتەر شار جارێ هەر ئێمە شارمان تەعریف نەکردووە لە ئەدەبیاتی خۆمانا ئایا بە چ پێوەرێک ئێمە ئەڵێن شارە بە عیلمی ئیجتیماعی مارکسی ئەڵێن شارە بە عیلمی ئیجتیماعی بە چ عیلمێکی ئیجتیماعی ئێمە ئەڵێن شارە ئێرە لە ڕووی بیناسازیەوە ڕەنگ بێ هەندێک شتی شاری تیاوێت بەڵام شار شوێنی شتی غەریبە شار شوێنی هاوخوێنی نییە لێرە ئەوەندەی هاوخوێنیە بینە من هاوشاری ڕەنگە نەبینمەوە دیقەت دە پێکهاتەی دانیشتوانی سلێمانی. هەر گەڕەکێکە بینی عەشرەتێکی تیا نیشتەجێ بۆیە من هەر لە سەرەتاوە گومانم لەوە هەیە کە ئێرە شار بێ ئەکرێ بڵێ ئێرە لە ڕووی وەک شوێن و ئێرە سەنتەری سەنتەریەکە سەنتەری شوێنێکی جوغرافیە. وەڵا لە ڕاستیا توانین بڵێین خاوەنی سەنت شارین کە شاری سلێمانی و شارە جوانەکانی کوردستان بەڵێ بەڵام ئەتوانم بڵێم خاوەنی پێگەیەکی جوغرافی سەنتەریشین بەڵام نەخێر بەداخەوە خاوەنی سەنتەرێکی جوان نین. خاوەنی سەنتەرێک نین کە وزە و تاقەکانی تیا کۆکرابێتەوە بووبێت بە پێناسەی شارەکە. لە دنیایا ئەگەر سەنتەری شارێک هەبێت ئەوا ئەو شوێنە شوێنی هاتوچۆی ئوتومبێل نییە پیادە یاخود کەسانێکی تر ئەگەر ئەسپ عاربانێکی جوان هەبێ پێیا ئەڕۆن بەڵام لەم وڵاتی ئێمە ئەوەنەی کە بۆتە جێی شوێنی سەیارە ڕۆشتن ئەوەنە پیادە نابینین ئەڵێن بۆ نمونە ئەگەر لە بەڕیتانیا بچیتە ناو سەنتەری شارەوە ئەوە ئوتومبێلەکە ئەبێ غەڕامەیەک پارەیەکی زۆر بات بۆی کە بتوانێت بچێتە ناو سەنتەری شارەوە بەڵام وەک ئەبینین ئێستا ئێمە کە وێنە ئەگرین پێشەوا خەریکە سەیارەیەک دی ئەیا منیش خەریکە سەیارەیەکی تر. ئۆتۆمبیل بە هیچ شێوەیەک نزیک نەبێتەوە لەو سەنتەرە بۆ لەبەرئەوەی سەنتەر دایمە جێگای نمایشکردنی تایبەتمەندێتی و جوانی و مێژووی ئەو شارەیە بە پلەی یەک، دووەم شوێنێکە بۆ حەوانەوە و ئیسراحەتی مرۆڤەکان و لە بری ئۆتۆمبیل و باڵەخانەی بەرز و ئەبێ ینی پڕ بێ لە سەوزایی پڕ بێ لە جوانی و پڕ بێ لە یا با بڵێین ئەو ڕەمزانەی شارەکەی تێدا کۆبووبێتەوە. من گومانم لە شاربوونی ئێرەیە، ئەگەر شار بوایە من ئێستا بوایە شتی غەریبم ببینیایە. شتە غەریبانە چین کە؟ مەسەلەن یەکێ لە سیفەتەکانی شار تەجا جگە لە سەنتەرێک با بڵێن شتی غەریب ئێستا تۆ کە ڕۆیتە شارێکی وەک بەغاوە ئەنواع شتی غەریبە بینە ڕۆیتە شارێکی وەک ئەستەنبوڵەوە شتی غەریب من کەسێ نابینم لەوێ عەزف بکات. ئالەتێکی پێ بێ بۆ خۆی لە دنیای خۆیا بێ عەزف بکات. کەسێک نابینم لە سوچێکا دانیشتبێ کتێبێکی بە دەستەوە بێ بخوێنێتەوە. لێرە من هەمیشە ئەم دەموچاوانە ئەبینمەوە مەسەلەن لە شارە نەژادی جیاواز هەیە. من دەموچاوی غەریب نابینم نە تورکییەکە بینم نە ئەفغانییەکە بینم نە سویدییەکە بینم. بۆیە من گومانەکەم لە شاربوونی ئێرە. ئێرە موجەڕەد سەنتەری سلێمانیە جا ئەبێ بە پێناسەی شارا بچینەوە. تەنانەت لە هەموو ئەم سەنتەرە بگەڕێ دڵۆپی ئاوی تیا نییە کە ئاو بەشێکە لە جوانی سەنتەری شارەکان و سەوزایی تێدا نییە و قەڵەباڵغییەکە پڕە لە دووکەڵی سەیارە و پڕە لە قاوقیژ و هەرا و فیزاع و عاربانە و ئەوە یانی بۆیە ناکرێ بەمە بوترێ سەنتەری شار. ئێرە ئەو حەوزەیە کە ئەبوایە ئاوی تیا بوایە ئەمەش فوارەکەیەتی وەکە بینین بۆری فوارەکە ژەن لە یا و ڕەنگە ساڵێکی تر بڕزێ یاخود ئەگەر ئێستا ئاوا تۆزێ بیجوڵنی بێگومان لەوانەیە بە ئاسانی ئەو بۆریە بشکێنرێت ئەمەش حەوزەکەیە بۆتە جێی پاشەڕۆ ئەڵێن شەوانیش لێرەیە دوور لە ڕووی ئێوەی بینەری خۆشەویست لێرە ڕەنگە چەند کەسێک دابنیشن یاخود پاشەڕۆیەک لێرە فڕێبن وەکە بینین بۆگەنێکی زۆر ناخۆشیشی لێت بڕوان پێکەن ئەمە دیمەنی سنتەری شار نییە وەکو باسمان کرد ئەمەش پەیکەری شاعیری گەورەی کورد فایەق بێکەسە کە لە ئێستایا شێرکۆ بێکەسی کوڕی وەسێتنامەیەکی دەرکردووە بەر لە ماڵئاوایی کردین هیوادارین تەمەنی درێژ بێت و خوا زوو شیفای بۆ بنێرێت بەڵام ئەوە کوڕەکەی وەسیەتی کرد بەڵام پەیکەرەکەش شکاوە و تا ئێستا بیر لەوە نەکراوەتەوە کەم پەیکەرە نۆژەن کرێتەوە و چاک بکرێتەوە و دیمەنێکی جوانی هەبێت هەر لە سەنتەری شارە. خوا نەکات ئەگەر ڕۆژێ لە ڕۆژان میوانمان هات لە کاتی چلەی گەرمایە ئەوا حەزی کرد سەنتەری شار ببینێت بێنێ بۆ ئێرە سەیری کەن ئێستا تیشکی خۆرەکە لەسەر من و پێشەوایە ئەگەر میوانەکەمان هات ئەوا من ئەزانم گەرما چی لێکات لەم سەنتەری شارەیە لەجێی ئەوەی کە شوێنێکی بۆ بدۆزینەوە جێی حەوانەوە بێت. ئەمە سەنتەری شارە، پیاسەی تیا ئەکەین، بەڵام چۆن پیاسەیەک؟ ئەمە سەنتەری شارە، سەیری دیمەنەکانی ئەکەین، بەڵام چۆن دیمەنێک؟ دوای ناوبڕێک ئەگەڕێنەوە لاتان، دوور مەکەنەوە لەگەڵمانا بن.